بەداخەوە دوای دەیان ساڵ لە تیرۆری ڕۆژنامەنووسان دەبینین کە هەرچەندە بەڵگە و زانیاری زۆر لە بەدەستدا بوون، دەزگا ئەمنیەکان بە ئاسانی دەیانتوانی کە بکوژانی ڕۆژنامەنووسان ئاشکرا و دادگایی بکرێن، بەڵام چونکە لە کوردستان دەسەڵاتی قەزائی و دەزگا ئەمنیەکان سەربەخۆ نین، سەر بە بنەماڵە و حزبە دەسەڵاتدارەکانن، بۆیە بکوژانی ڕۆژنامەنووسان لەبەرچاوی خەڵکی کوردستان دیزە بەدەرخۆ نەدەکرێن و بکوژی وهمی دروست دەکرێت. تا ئەو کاتەی داد و دادگایەکی سەربەخۆ بێلایەن لە کوردستان بوونی نەبێ، بێگومان بکوژانی سۆران و سەردەشت و کاوە و باقی دەنگە ناڕازیەکان ئاشکرا و دادگایی ناکرێن، چونکە دەسەڵاتی قەزائی و دەزگا ئەمنیەکان لە پشتەوەی ئەو تیرۆرانەن. هەڵوێستی خەڵکی کوردستان، ڕۆژنامەنووسان، دەزگاکانی ڕاگەیاندن و مافپەروەران و سەرجەم خەڵکی ئازادیخوازی کوردستان هەڵوێستێکی لە جێیە و لە تیرۆری شەهید وداد و باقی تیرۆرەکانی کرد بە هەموو دنیای ڕاگەیاند کە ئەوان چیتر تیرۆری دەنگە ئازادەکان، تیرۆری ڕۆژنامەنووسان قبوڵ ناکەن، بۆیە تا ئێستاشی لەگەڵدا بێ لە شار و شارۆچکەکانی کوردستان، لە دەرەوەی کوردستان پەیامی ڕۆژنامەنووسانی شەهید پەیامێکی ڕۆشنە و هەر کاتێکیش بۆ تەنها یەک ڕۆژ داد و دادگایەکی سەربەخۆ بێ لایەن بە پێی ستانداردە نێودەوڵەتیەکان بوونی هەبێ هەموو بەرپرسە باڵاکانی ئەو هەرێمەیە لەسەر دزی، لەسەر جەردەیی، لەسەر کوشتنی دەنگە ناڕازیەکان، لەسەر لەشکرکێشی و دەست ئاواڵایی وڵاتانی ناوچەکە و هێنانیان بۆ سەر کوردستان دادگایی دەکرێن. بەداخەوە بەداخەوە ئەوەی دەیبینین کە دەسەڵاتدارانی کوردستان دەستیان نەپاراستووە لە یەک هەموو ئەو بەڵا موسیبەتانەی بەسەر خەڵکی کوردستانەدا دێ لە دەست ڕاکێشانی وڵاتانی ناوچەکە بۆ ناو هەرێمی کوردستان و کوشتنی ڕۆژنامەنووسان و هەدەفیان زۆرێک لەو کەیسانەوە دیزە بەدەرخۆکردنیان ئەوەیە کەوا گەندەڵی، سەرکوت و ستەمکاری لە کوردستان کە گەیشتۆتە بنەقاقە ون بکەن و تا ماوەیەکی زۆر پەردەپۆشی بکەن. وەکو شەرمەزاریەک وەکو بو دەسەڵاتێک کە نەیتوانیوە تا ئێستا بەمەداخەوە کە 60 ساڵە شەهید وەدا تیرور کرا تا ئێستا تاوانبارەکانی تیرورکردنی ئەو ڕۆژنامەنووسە بوێرە دەستگیر نەکراینە. مەسەلەن بۆچی تاوانێکی تر لە بادینان دەکرێتن بە 2 سەعاتە تاوانی هەر تاوانێک ئەنجام بدرێت یەکسەر دەستگیر دەکرێن. بۆچی 60 ساڵە هێزە ئەمنییەکانی دهۆک نەیانتوانیوە تۆمەتبارانی تیرۆرکردنی ئەو تیرۆرکردنی شەهید شەهیدی تیرۆرکراو ڤەدات تا ئێستا دەستگیر بکەن؟ مەسەلەن نەک ئەو بە دەهان ئازادیخوازێتر هەیە بە شەهید ڕەوف ئاکرەیی بگرە و بە دەهان ئازادیخوازێتر هەیە کە لە نۆتەوە تا ئێستا کە حساب بکەین زۆر کەسایەتیێن بەهێزێت بادینان تیرور کرێنە تا ئێستا یەک کەس دەستگیر نەکراوە لەسەر ئەو دۆسیانە. ئەوانە چی بکەن ناتوانن وا لە خەڵک بکەن کە قبول بکەتن دەوڵەتی تورکی فاشیست بێتن خاکی باشوور داگیر بکەن. ئەوە من یەکێکم کە لە گیرەوانی بادینان لەسەر ئەوەی کە من قبولم نەکرد دەوڵەتێکی فاشیست کە دوژمنی تەنها ناوی کوردە دوژمنی ئەوەیە نەک ئەوە خۆی حیزب بیانوویەکە بۆ ئەو دەوڵەتی داگیرکەری تورکیا ئەک ئەو خۆی ئەیەوێتن کورد هەمووی لە ناو بباتن کورد هەمووی ناوی کوردیش هەر نەمینێتن ئێمە کە هەرگیز بە زیندانکردنیش بێدەنگ نابین هەڵوێستمان دەبێتن بە دەهان جاریش دەستگیر بکرین هەرگیز قبول ناکەین دەوڵەتێکی فاشیستی وەکو تورکیا بێتن خاکی ئێمە داگیر بکاتن. ئێمە دژی سیستەمی حوکمڕانی دەسەڵاتی پارتینە لە بادیناندا کە خۆی بە کورد ئەزانێتن. بە داخەوە دوژمنێکی گەلی کورد ئەیهینێتن لە ناو خاکی کوردستانا ڕۆژانە بڕدومانی خاکی ئێمە دەکرێتن و خەڵکی سڤیل مناڵی کورد شەهید دەکرێن تا ئێستا بێ هەڵوێست حەتاش بە شەهیدیش عیلان نەکراینە. ئەوە جێ داخەیە بەڵام کەس ناتوانێت دەنگی ئازادیخوازان بێدەنگ بکاتن. ئەوانە چەند کەس تیرور بکەن ڤەدادێک تیرور بکەن بە دەهان ڤەدادی تر لە بادینان هەنە کە ئێمە هەموومان ڤەدادین بەڕاستی هەموومان ئەوین و هەموومان لەسەر ڕێچکەی لەسەر خەباتی ئەوین کە ئەوی ئەو شوێن ئەو قەڵەمەکەی لێی دانایە ئێمە بەردەوامی ئەو قەڵەمەینە و تا کۆتاییش بەردەوام ئەبین و چاوەڕێی چی لەم دەسەڵاتە بکەم بڵێم با تاوانباران سزا بدرێن و دەستگیر بکرێن کە هیچ ئومێدێکم پێیان نییە بەڕاستی کە ئێستا مەسەلەن یەکێک لە دۆخە گیراوانی بادینان کە ئەو گیراوانی بادینان تەنها دۆسیەی گەندەڵی ئەم دەسەڵاتەی بارزانی و بنەماڵەی ئەوان ئاشکرایان دەکرد مەسەلەن دژی نەعەدالەتی ئەوان بوون دژی گەندەڵی ئەوان بوون دژی دزیەکانی ئەوان بوون دژی خیانەتی ئەوان بوون و دژی زەرەری ئەوان بوون کە تا ئێستا بۆ گەلی کورد هەبووە چونکی ئەمانە هیچ سوودێکیان بۆ نەتەوەی کورد نەبووە بەداخەوە کە ئێستا لەناو. چالاکوانان و ئازادیخوازانیش دەبینی مەسەلەن گەلی ئێمە گەلێکە کە بە ساڵانە دەمکوت کرایە، بێدەنگ کرایە، چەوسێنرایەتەوە، گەلێکە کە ئێستا نایتوانێت مەسەلەن کە گەلی کورد چەند ویستیەتی گەلی کورد بێ ئیرادە بکە لە باشوورە، بەڵام هەرگیز گەلی کورد بێ ئیرادە نابێتن و ئەگەر بیەوێتن بە زیندان کردن و ئەوانە ئەگەر ڕاستە بمانکەنە زیندان با دەهان جار بێریڤان لە زیندانە بکەن جەستەی من ڕاستە لە ناو زیندان ئایا دەتوانن فکری من زیندانی بکەن؟ خۆی هەر شۆڕشەک بە شۆڕشی ژنەوە، ژن ئەبێ ببیتە پێشەنگ بە هەموو شۆڕشێک، چونکی تا ژن ئازاد نەبێت کۆمەڵگا و جڤات و هیچ شتێک ئازاد نابێت، ژن پێشەنگای خەباتە، ئێمە مەسەلەن لە بادیناندا ئەوەی شێلادزێ مەسەلەن سەرهەلدانەی شێلادزێ دژی داگیرکەریەکانی تورکیا بینیمان ژنانی بادینان ژنانی شێلادزێ هەموویان پێشەنگ بوون لەو سەرهەلدانەیە حەتا شەهید بوونی ڕەوف ئاکرەیی کاتێ ئەو کاتەی شەهید ڕەوف ئاکرەیی لە شرنەخ کۆمەڵکوژی هاتە کردن لە شرنەخ لە هەولێر لە سلێمانی خۆپێشاندانێکی بە هەزاران کەس بە پێشەنگەی شەهید ڕەوف ئاکرەیی و زۆربەی لەو خۆپێشاندانانە ژن بوون. بۆیە لە هەر شۆڕشێک دەبێت، لە هەر سەرهەلدانێک دەبێت، لە هەر ڕابە هەر شتێکی بیت ژن پێشەنگە، ژن پێویستە هێزی خۆی بناسێتن. ئەگەر ژن بزانێت کە هێزی ژن چەند گەورەیە بڕوا هەبێ ژن ئەتوانێ کۆمەڵگایەک ئازاد بکەتن. ئیتر بەو هیما ژن هێزی خۆی ناس بکەتن و خودی ناسناو و ژنبوونی خۆی دەربکەوێتن.